ئەی کوشتنی شەهید سەروەت مانای چی؟ ئەی کوشتنی شەهید سەروەت مانای چی؟ ئەگەر مامە ماوە تیرۆرکردنی ئەم خەڵکە یەعنی چی؟ من تێناگەم لە درۆ شاخدارەکانتان بۆ پینەکردنی کەیسەکەی کاوە ڕسمی سەردەمی مردنی حەمە جەزاتان داناوە بۆ ئەوەی کە هەفتەیەکی تر دەستکەنەوە بە تیرۆرکردن و کوشتنی خەڵک لە شیرین خەودا بۆ ئەوەی کە شەپۆلی ناڕەزایی خەڵک بوەستێنن لە کوچە و لەسەر جادە و خیاباندا تۆ بڵێ چەند ڕەسمێکی مام جەلال هەموو کارە تیرۆریەکانی ئێوە حەشار بدا ئەگەر میلەت هێندە لاواز بێ و عەقڵی بەمە باوەڕ بکە ئەم گەلە مستەحەقە کە بەرزانی هەتا مردن حکمی ئێوە بکە ئێمە ئەڵێین دوای خۆشەویستیەکی زۆر بۆ جەنابی مام جەلال دوای ڕێزگردنێکی زۆر لە خەبات و لە شۆڕشی جەنابی مام جەلال ئێمە خۆشەویستیمان هەیە بۆ ئەو هەڤاڵە ئەگەر ئەو هەڤاڵە زیندووە و ماوە پێویستە بە ڤیدیۆ پرسە و سەرخۆشی خۆی بگەیەنێتە بنەماڵەی شەهید سەروەت و شەهید کاوە